سڵاوتان لێبێ بەڕێزان، لەم ڤیدیۆیەدا مەبەستمانە کە چەند زانیاریەکی گرینگ لەسەر account ی تایبەت بە تەڵەبەی زانکۆی فیڕاتان بۆ ڕوون بکەینەوە. سەرەتا پێویستە ئێوە لەو مەوقیعەوە داخڵ ببن، پاشان کلیک دەکەن لەسەر öğrenci girişi. دواتر ژمارەی تەڵەبایەتی خۆتان داخڵ دەکەن و ئەو password ەی کە پێشتر داتان ناوە داخڵ دەکەن، پاشان کلیک دەکەن لەسەر login. کاتێک کە داخلی account ەکەتان دەبن ناو وێنەکەتان لە بەشی سەرەوە دەردەکەوێ و هەروەها لە دەستی چەپ لیستێک لە زانیارەکان هەیە کە باسیان دەکەین. یەکەم دانە نووسراوە Genel işlemler بە کلیککردن لەسەری لیستێکە دەکرێتەوە و لەو لیستەدا چەندین زانیاری تێدایە، ئێمە تەنها گرنگترینیان باس دەکەین. یەکێک لەوانە بریتییە لە Akademik takvim کە زانیاری لەسەر بەرواری دەستپێکردنی registration و دەستپێکردنی خوێندن باس دەکرێت تێیدا. پاشان لە بەشی Danışman bilgileri ناوی مشریفەکەتان و گشت زانیارەکانی پەیوەندیدار بەوی نووسراوە. دواتر لە بەشی Harç bilgileri بڕی ئەو پارانەی کە لە سیمیستەرەکانی ڕابردوو داتانە ئاماژەی پێ کراوە. هەروەها یەکێک کە لە زانیارەکانی ئەو لیستە بریتییە لە Kullanıcı işlemleri بە کلیککردن لەسەری لیستێکە دەبێتەوە کە لەناو لیستەکەشدا Fotoğraf güncelle یەکێکە لە گرنگیکانی ئەو لیستە کە پێویستە تەڵەبە ئاگاداری بێت کە تیایدا دەتوانێت وێنەی خۆی دابنێت بە کلیککردن لەسەر Choose file و پاشان دەبێت فایلێک واتە وێنەیەک هەڵبژێرێت کە فۆرماتەکەی JPG بێ و سایزەکەشی لە 2 مێگابایت گەورەتر نەبێت. کاتێک کە وێنەکەی داخڵ دەکات لەم بەشە دەردەکەوێت و پاشان چەند ڕۆژێک چاوەڕێ دەکات هەتاکو لەلایەن ئینستیتیوت یاخود لەلایەن öğrenci işleri قبوڵ دەکرێت. دواوەی کە قبوڵ کرا وێنەکەی دەچێتە ئەم بەشەوە و ئەو وێنەیە لە گشت مەعامەلەکانی پەیوەندیدار دەردەکەوێت. بۆ نمونە کاتێک کە شەهادەکەت دەردەچێت ئەو وێنەیە کە لێرە قبوڵ کراوە دەخرێتە سەر شەهادەکەتان. بۆیە ئەگەر هاتوو تا ئێستا وێنەیەکی موناسبتان دانەناوە دەتوانن بچنە ئەو بەشە و وێنەیەکی خۆتان attach بکەن، پاش چەند ڕۆژێک کە قبوڵ کرا دێتە ئەو بەشە و پاشان لە شەهادەکەتان دەردەکەوێت. و هەروەها یەکێک لە گرنگەکانی ئەو لیستە بریتییە لە Ders ve dönem işlemleri بە کلیککردن لەسەری لیستێکەمان بۆ دەبێتەوە کە تیایدا چەند بابەتێکی گرنگی تێدایە. بە کلیککردن لەسەر Not listesi ئێوە دەتوانن کلیک بکەن لەسەر ئەم بەشە بۆی کە یەک بە یەکی ئەو سیمیستەرانەی ڕابردوو کە دەستان تێدا ئیختیار کردووە ببینن. بۆ نمونە لەو لیستەدا ئێمە تێبینی دەکەین کە لە 4 سیمیستەر ڕابردوودا دەرس هەڵبژێردراوە و بە کلیککردن لەسەر هەر یەکە لەوانە دەرسەکانی دەردەکەوێت. بەڵام بۆ بینینی گشت دەرسەکان لە یەک قایمەدا دەتوانن کلیک بکەن لەسەر بەشی Transkript senaryosu کە تیایدا چەندین زانیاری گرنگی تێدایە. یەکێک لەوانە بریتییە لە ئەو وەرزەی کە دەرسەکەتان تێدا خوێندووە، کۆدی دەرسەکە، ناوی دەرسەکە، kredi، AKTS و نمرەی پێویست و هەروەها پێشتان دەڵێت کە ئایا ئەو دەرسە واجب بووە یاخود واجب نەبووە، واتە پیتی Z بریتییە لە zorunlu. چەند تێبینییەکی گرنگ کە لێرەدا پێویستە ئاماژەی پێ بکەین ئەوەیە کە kredi بۆ هەندێک لەو دەرسانە دانراوە کە پێیان دەگوترێت zorunlu، واتە تەڵەبەیەک کە لە زانکۆ فیڕات تەواوی دەکات پێویستە 21 یا 24 kredi تیابێت کە بەپێی وەرز و ساڵ بەپێی بڕیارەکان گۆڕانکاری بەسەردا دێت. بۆیە پێویستە تەڵەبەکە پرسیار بکات کە ئاخۆ kredi پێویست لەسەر ئەو 21 kredi یە یاخود 24ە. بۆ نمونە ئەوانەی کە لە بیدایەتی وەرزی 2017 2018 register یان کردووە پێویستیان بە 21 kredi یە، بەڵام ئەوانەی کە لە dönemi دووەمی 2017 2018 register یان کردووە پێویستیان بە 24 kredi یە. و هەروەها AKTS یەکێکە لە گرنگەکانی ئەم لیستە کە بەپێی دەرس بڕەکەی جیاوازە و پێویستە کۆی گشتی AKTS ەکان بۆ تەڵەبەیەکی ماستەر بگاتە 120 و بۆ تەڵەبەیەکی دکتۆرا بگاتە 240، بە پێچەوانەوە ناتوانێت تێزەکەی پێشکەشکا بۆ مناقەشە. و هەروەها لە خوارەوە تێبینی دەکرێت کە ژمارەی kredi یەکان و ژمارەی AKTS ەکان و هەروەها معەدەلی گشتی تەڵەبەکەی تێدا ئاماژە پێکراوە. زۆرجار لە سیستەمدا ژمارەی AKTS ەکان بە غەڵەت کۆ دەکرێتەوە، بۆیە ئێوە دەتوانن ڕاستەوخۆ بۆ خۆتان بە حاسبەیەک کۆی بکەنەوە. ئەگەر هەڵەیەکی تێدا بوو دەتوانن پەیوەندی بە ئینستیتیوت بکەن بۆتان چارەسەر دەکرێت. یەکێکە لەو لیستەی کە لە بەشی Ders ve dönem işlemleri دا هەیە بریتییە لە Ders kayıt کە هەر تەڵەبەیەک لە بیدایەتی هەر وەرزێکدا دوای ئەوەی کە پارەی register ەکەی دا ئەو دەرسانەی بۆ دەکرێتەوە. بۆ نمونە لێردا تێبینی دەکرێت لە 420 لیرە کە هاتووەتە سەر ئەم تەڵەبەیە گشت بڕەکەی داوە و هیچ پارەیەکی لەسەر نەماوە، بۆیە ئێستا دەتوانێت ئەو دەرسەکانی خۆی ئیختیار بکە بە کلیککردن لەسەر ئەو زایدەی کە لەو تەنیشتە دیاری کراوە. بەڵام بەهۆی زۆری دەرسەکانەوە ئێمە پێشنیار دەکەین کە کلیک بکەن بکەن لەسەر مفردات. ئەگەر مفردات لێرە دەرنەکەوت کلیک بکەن لەسەر کۆتا tab، پاشان مفردات دەردەکەوێت، دواتر کلیک بکەن لەسەر مفردات. هەروەک تێبینی دەکەن لێردا لیستێکمان بۆ دەکرێتەوە کە کۆمەڵێک زانیاری تێدا نووسراوە. ئێوە دەتوانن گەڕان بۆ دەرسەکان بکەن لەم بەشەدا. بۆ نمونە لە بەشی یەکەمدا بە شێوەیەکی ئۆتۆماتیک نووسراوە Fen Bilimler کە بۆ هەریەک لە تەڵەبەکان بە پێی بەشەکانیان گۆڕانکاری بەسەردا دێت. بەڵام ئێوە دەتوان بە کلیککردن لەسەر ئەم تیکە لیستێک کە بکەنەوە کە تێیدا دەتوانن ئینستیتیوتەکەی خۆتان بگۆڕن. بۆ نمونە تەڵەبەیەک کە دەیهەوێت لە ئینستیتیوتێک کە دەرس وەربگرێ ئەوکات دەبێت لێرەکاندا ئینستیتیوتی جیاواز هەڵبژێرێت. وە هەروەها ئەو پرۆگرامەی کە تەڵەبەکە تێیدا دەخوێنێ دیاری دەکرێت کە بە شێوەیەکی ئۆتۆماتیک بە پێی تەڵەبەکە دیاری کراوە، بەڵام هەروەک پێم گوتن بە پێی دەرس ئەگەر بتانەوێت لە بەشەکی کە یاخۆ لە ئینستیتیوتێکە وەریگرن ئەوکات دەبێت گۆڕانکاری لەو زانیاردا بکەن. بەڵام ئەو دەرسانەی کە تەڵەبەیەک دەیهەوێت لە ناو بەشی خۆیدا بیخوێنێ تەنها پێویستە لێرەدا ناوی کۆدەکەی بنووسێ یاخود ناوی مامۆستاکە لێرە بنووسرێ پاشان کلیک بکە لەسەر ara یاخود bul کە لیستەکت بۆ دەکاتەوە. بۆ نمونە لێرەدا ئێمە مەدیحە کۆکمان نووسیوە و بە کلیک کردن لەسەر ara ئەو دەرسانەی کە لەم وەرزەدا هەیەتی دەیبینین کە دوویان نووسراوە zorunlu. تەڵەبەکە هەریەکە لەمان دەتوانێ ئیختیار کا بە کلیک کردن لەسەر ئەم دوگمە سەوزە. بۆ نمونە بۆ ئەو تەڵەبەیە کە ماستەر دەخوێنێ و لە وەرزی سێیەم و چوارەمی خوێندنەکەیدایە پێویستە تەنها دوو دەرس هەڵبژێرێ کە بریتین لە Uzmanlık Alan Dersi لەگەڵ Yüksek Lisans Dersi کە یەکێکیان لێرە دیاری کراوە یەکێکیان لێرە دیاری کراوە و تەنها بە کلیک کردن لەسەر ئەم زایدە دەچێتە ناو قایمەی دەرسەکانیەوە. بۆ نمونە ئەمە گەڕانێکەیە کە بە کۆدی دەرسەکە دیاریمان کردوە و ناوی مامۆستاکەشمان دیاری کردوە و پاشان کلیکمان کردوە لەسەر ara کە بە شێوەیەکی دەقیق دەرسەکەمان دەداتێ و دەتوانین ڕاستەوخۆ کلیک بکەین لەسەر زایدەکە. بەڵام زۆر جار تەنها ئەگەر کۆدی دەرسێک لێبدەین لەوانەیە چەندین مامۆستامان بداتێ کە هەمان دەرسیان هەیە. یەکێک لەو دەرسانە پێی دەگوترێ Uzmanlık Alan Dersi کە گشت مامۆستاکانی ئەم بەشە دەتوانێ ئەم دەرسەیان هەبێت. بۆیە دەبێت تەڵەبەکە ئاگادار بێت کاتێک کە ئەو دەرسە ئیختیار دەکات لە ناو لیستەکەدا حەتمەن ئاگاداری ناوی مامۆستاکە بێت کە دیاری دەکات. دوای کە دەرسەکانی هەڵبژارد دەرسەکان لەم بەشەدا لیست دەکرێ. بەڵام هەروەک تێبینی دەکرێ لێردا ئایکۆنێکی ڕەشکردنەوە دیارە کە دەتوانی پەشیمان بیەوە و بە کلیککردن لەسەری دەرسەکە لەناو ئەم لیستەدا نامێنێ. بەڵام ئەوە مەعنای ئەوەی نییە کاتێک کە ئەو دەرسانە لەو لیستەدا بوو ئەوە ئیشەکە تەواو بووە. بەڵکو هەروەک تێبینی دەکرێ لەسەرەوە بەشی تەڵەبە و بەشی پەیوەندیدار بە مشریف هەردووکی سوورە واتە پڕۆسەی دەرس هەڵبژاردنەکە تەواو نەبووە. بۆی کە بەشی تەڵەبە ئیشەکەی خۆی تەواو بکا پێویستە کلیک بکەن لەسەر Kontrol et. کاتێک کلیکمان لەسەر Kontrol et کرد ئەم دیالۆگمان دەداتێ کە کلیک لەسەر تەمام دەکەین. پاشان پێویستە کلیک بکەن لەسەر Kesinleştir کە زۆر جار پێویستە مەستەرەکە بۆ دەستی ڕاست ببەین هەتاکو ئەم دوگمەیە دەربکەوێت. پاشان کلیکمان کە لەسەر ئەم دوگمەیە کرد notification ێکمان دەداتێ کە تەئکیدمان لێ دەکاتەوە بە کلیککردن لەسەر evet ناتوانین هیچ کە بگەڕێنەوە بۆ دەرسەکانمان واتە ئەو دوو دەرسێک کە یان ئەو چەند دەرسێک کە ئیختیارمان کردووە قەید دەکرێت. پاشان کلیک دەکەین لەسەر تەمام و دەرسەکانمان ئیختیار دەکرێت. بە ئیختیارکردنی دەرسەکانمان تێبینی دەکرێت کە لێرەدا بەشی تەڵەبەکە سەوز هەڵدەگەڕێ و تەنها بەشی مشریفەکە دەمێنێتەوە کە دەتوانن ئاگاداری بکەنەوە یاخود لێی بگەڕێن هەتا کۆتا ڕۆژ بۆ خۆی approve ی دەرسەکانتان بکا. هەرچەند زۆر جار مشریفەکان لە دوای بەرواری کۆتایی هاتنی registry ش دەتوانن هەندێک دەستکاری هەڵبژاردنی دەرسەکان و approve کردنیان بکەن، بەڵام باش وایە لە مەودای register کردنەکەتاندا گەر هاتوو مشریفەکەتان لە بیری چۆوە بیری بخەنەوە. بەو تەڵەبانەی کە لە وەرزی یەکەم و دووەمی خوێندنەکەیاندانە پێویستە حەتمەن لەگەڵ مشریفەکەیان تاوتوێی هەڵبژاردنی دەرسەکان بکرێ، بە پێچەوانەوە بۆی هەیە ئەو دەرسانەی کە هەڵدەبژێرن مشریفەکەتان قبوڵی نەکا. بە هیوای کاتێکی خۆش.